ئێمە وەک تەفگەرا سیاسی هەمە بەشێ خۆش کۆنگری خۆی ئەوول دندروێ ئەنجومەنێدا و پشتەت بە ڕێکەفتنێ مەی ئەنجومەنا گەر ڕێژیکە یا هەولێرایەکێ و دووە و حتا یا دهۆکێ مەتەئەکید کردیە سەر مەسەلا فدرالیەتی سووریاییدا. بڕاستی ئێمە ئەم دەبینن گۆ ئەف کەسێن سیاست مەدار هەندروی ئۆپسیۆنێ دەژی ئیرۆ تەسرحاتا دەدەن دەبێژن ئەم نەب فدرالیەتێرانە ئەم ئەێ بێ پارچەبوون سووریرە ئەم دەبێژن لات بەگەرێن ئەم بێژن نا تەجریبە مڵەتی سەریاسەری جیهانی هەیە و پشتی دوا ئەزەماتارە دەرباز دەبن و نیزاما فدرالی پێکلێنن ئەو وەجهێ سەرکەفتە و پێشکەتە وا دەولەتە ووا مڵەتتاتە. لێ مخابن ئیرۆ هەنک وەک ڕیاد حجاب وا گوت نادبێژن و دژی وێ دەردکەون ئەو هەوالێ مەد هەندروێ ئەنجومەنێدا سەکنینە و سەر گەلک نەڕینێ دیژی هەنا خاستەن مەسەلی ئەف کەتابێ های چەکدار گۆشڕێمە دەکەن لە هەندروێ هەرێمەێمە وەک عفرینێ وەک شێخ مەقسود و ئەف نەدەیکەرنجی کێ جهێ هەنەکی سەکنندنەیە. ئەم دەبینن جارەکە دی گۆ هەمە پێکهاتی ئەوژی بەهەوەەر ببن بەوێ چارەسەریا گۆ پەیداکردنا نیزامەک فدرالی و گەلک دەولەتی جیهانێژی ئێمەزن وەک رووسای وەک ئەمریکاژی ئەوژی وەکە مەدبینن گۆ ڕێژیمەک فدرال هەندروێ سووریادا ئەوێ یا چارەسەریا هەری گرنگ بێت.